بەهۆی تۆبارانەکانی کۆماری ئیسلامی ئێران و بردومانەکانی دەوڵەتی تورکیا چەندین خوێندنگە و قوتابخانە لە سنووری دەڤەلی برادۆز داخران و پرۆسەی خوێندن بۆ ئەم ساڵتیایاندا دەستی پێنەکردۆتەوە. هاوڵاتیان دەڵێن بەهۆی مەترسی تۆبارانەکان ماڵ و حاڵیان گواستەوە بۆ شوێنە ئارامەکان. منداڵەکانیان لە خوێندن بێبەش بوون یان بەناچاری لە قەزا و ناحیەکانی دەوروبەر درێژە بە خوێندن دەدەن. هەتا ئێستا هیچ قوتابخانێک لێرە دەست بە کاری خوێندن نەکرایە. لە بەهۆی تۆبارانی کۆماری ئیسلامی ئیران چەند فەلاح شینیان پەجێشتە، چەند زەرەر و زیان لە فەلاحیدا، چەند گوند لە هۆوە چۆل کرایە، هیچ عائلەی لێ نەمایە. مەکتەبێ ماوەی تەلەبەی کەم هەیە ئەوی ئێرە، ئەو هەفتەیە ڕاوستای عەلە ساز بزانانی وەزعکە چلێتە تێ لە بە تۆبارانی بەگشتی وەزعیمە مەترسیدارە زۆر لە بە تۆباران ئەگەر لەو تۆبارانەوی باشم کولە گوندی ڕوم. ئە من ئێستا باخچە و دنیا و مێش و ئەموشتم هەیە. مێشم لە سوشتانێ بۆ یەک بەس خەریفی بەتار میناتەوە. ئەرەلاوڵە تۆپە لێرەدا پار ئەمە هەراتین هەوسا بیستە لە هەر بین و لە ئاچینی سیرەکەمدان هەموو لەوێنە نەوێن بینێرە. هەکە چاروبارایی بە بین پترس و لەزی شەچێ بکەین تە بزوو بگەڕێنەوە سیدەکانەوێت لێرە بن لە بە تۆباران. ئەرۆلا بریندار بم لا تۆپە لێرۆکن مارامەکە تەمش لە پێش دەرکە بم بریندار بم دوسێ ئەمەلیاتم نۆکران. ئێستا سەد ساز مەتەناو قەلبدای عیب نەبی. ئەگەرچی کێنێن دیمەنی داخستنی قوتابخانەکانی گرتووە، بەڵام بە ڕێبەلاتی پەروەدەی سۆرانڕەتی دەکاتەوە هیچ قوتابخانەیەک داخرابێت. ئاماژە بەهۆش دەکات بۆ هەر ئەگەرێک بەدیلیان هەیە و خوێندکاران لە خوێندن بێبەش ناکەن. ئەم ساڵ خۆشببختانە تا ئێستا تۆبارانەکە ئەوەندە نزیک نەبووە لە سنووری قوتابخانەکانمان کە لەسەر لە گوندەکانی نزیک سنوورن، بەڵام ئەگەر بێت و ئەگەر بێت و ئەو حاڵەتەش خوانەخواستە ڕووبدات، ئێمە خوتەی دووەممان هەیە بەدیلمان هەیە کە قوتابیەکان و مامۆستاەکان بگوازینەوە. بەڵام ئێستا هیچ قوتابخانەیەک لە سنووری بەڕێبەلاتی پەروەردە سۆران لە سنووری سیدەکان دانەخراون لە هەموو قوتابخانەکان دەوامی ئاسایی دەکرێت. چەند ساڵێکە تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران و فرۆکە جەنجیەکانی تورکیا دانیشتوانی گوند و کوێستانەکانی دەڤەلی برادۆسیان هەراسان کردووە. تاکو ئێستا نزیکەی 150 گوند چۆڵ کراون. ڕۆژ بە ڕۆژیش ئاوارەبوون و چۆڵبوونی گوندەکان و زیانەکان زیاتر دەبن. ئامە زەحمەت کێنێن گوندەکانی دەڤەلی برادۆست.